وشکە ساڵی بێگومان کاریگەریەکی زۆر زۆری هەیە بە تایبەتی لەسەر کشتوکاڵ کردن و ئاوی ژێر زەوی. کە ئەم دوانەش بە هەمان شێوە دوو دوو بڵێی چاڵاکی لێک نەبڕاون یانی ناتوانین لێکیان جیاکەینەوە. کشتوکاڵ کاتێک کە باس لە سەر کاریگەری ئەو بەرز ئەم بارانە ئەکەین لەسەر کشتوکاڵ کردن تاوەکو ئێستا تەنها 35 ملم باران باریوە پار ئەو وەختانە نزیکەی 150 ملم زیاتریش باری بوو کە بێگومان کاری کردوتە سەر کەم کار دەکاتە سەر کەمکردنەوەی بڕی بەرهەمهێنان و هەروەها جۆری بەرهەمهێنان وا ئەکاتن کە هەم بڕەکەمان کەم بێتەوە هەم جۆرێکی کەمترمان دەست بکەوێ کە ئەگەر لە لایەنی عەلمیەکەوە زانستیەکە باسی بکەین پێ وترێت بڕشت بڕشتی زەوی لەوانەیە لە چەند چیلۆم لە چەند چیلۆیەک لە دۆنمێکە کەم ببێتەوە بۆ زیاتر لە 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 مەسەلەن لە چی لەو چیلۆیەی کە جوتیاران ئاماژەیان بۆی کردووە. هۆکاری کەمی بارانبارین بەڕاستی لە نەک تەنها لای خۆمان لە هەموو شوێنەکان لە هەموو گۆی زەویە هۆکاری بریتیە لە زیادبوونی دانیشتوان زۆربوونی ژمارەی دانیشتوان کاتێک کە تۆ ژمارەی دانیشتوانت زۆر بوو کەواتە تۆ ناتوانی ئەو سەرچا ئەو پێداویستیانەی کە خۆت هەتە دابینی بکەیت ناچار چی ئەکەیت زیاتر بەرهەم هێنیت بۆ نمونە زیاتر کارگە دروست ئەکەی زیاتر بڵێی گازە زیان بەخشەکان فڕێیدیتە دەرەوە ئەم گازە زیان بەخشانە بێگومان کار دەکاتە سەر بەرگی هەوا کە کاری کردە سەر بەرگی هەوا بە شێوەیەک لە شێوەکان زیان بە ئەو بڵێی تۆپەڵە هەواییانە ئەگەیەنێ کە ئاراستەی بەرەو لای تۆیە لەوانەیە ئاراستەکەی بگۆڕێ بۆی باو بەهۆی جیاوازی پەستانەوە هەروەها هەروەک باسمان کرد زیادبوونی ژمارەی کارگەکان ئەم زیادبوونی ژمارەی کارگانە بێگومان دووەم ئۆکسیدی کاربۆن و گەرمی زیاتر ئەخەنە سەر ناو بەرگە گازی ئیتر ئەبێتە هۆی بەرزبوونی پلەی گەرمی زەوی گۆڕان گۆڕان لە پەستان گۆڕان لە با کە ئەمانە ئەمانە بڵێی مەسئولی یەکەمن لە دروستبوونی بارانبارین. ئەگەر بێمە لە زەر زەوی باس هەر لە زەوی بکەین یانی زەوی ئەوە تەنها نییە زەویەکی ڕەق و ڕووت بێ هیچی تیا نەبێ ئەمە ئاژەڵی تیایە ئەمە ڕوەکی تیایە ئەمە ئەو گیانلەوەرە نەبینراوانەی تیایە یانی ئەمانە هەموو زیانیان بەر ئەکەوێ وایان لێ دێ ژمارەیان کەم ئەبێتەوە وایان لێ دێ لەوانەیە لە هەندێ حاڵەتا جۆرە گیانلەوەرێکی زیانبەخشمان بۆ دروست بێ وەکو ئەم مێروولانە و ئەو بڵێی میکرۆباتانەی کە زیاتر زیانن نەک وەک بڵێی سوود ببێنێ بە بگەیەنێ بە کشتوکاڵ کردن. ئەمانە هەمووی زیانی خۆیان هەیە و بێجگە لەوەش کار دەکاتە سەر ئەگەر ئەمە لە ڕووی کشتوکاڵەوە گەر بێتە سەر ئاوی ژێر زەوی کاتێک ئەڵێی چینی زەوی چینەکانی زەوی ئاماژە بۆی کردووە لە هەمووی گرنگتر ئاوی ژێر زەویە جا ئاوی ژێر زەوی خۆی دەبینێتەوە لە بیرەکان لە کارێزەکان ئەمانە ئاوەکەیان کەم ئەکا بڕەکەیان کەم ئەکا جۆرەکەیان کەم جۆرەکەیان لە جۆرێکی باشەوە ئەیکا بە جۆرێکی خراپ بەوەی کە ماددە تواوەکان کە لە ناو پێکهاتەی بەردەکاندا هەیە زیاتر ئەبێ وا دەکات تامی ئاوەکە بگۆڕێت ڕەنگەکەی بگۆڕێت ئەوەندەی زیانی ئەبێ سوودی نەگەیەنێ بە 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 مرۆڤ کە ئەگەر بێتۆ ڕاستەوخۆ بەکاری بێنێ یان بۆ کشتوکاڵ کردن ئەگەر ئەم ئاوە سەر زەویانە بەکاربێنی بۆ کشتوکاڵ کردن بێگومان زیانی هەیە. ئەگەر بێتو ئێمە پشت بە ئاوی سەر زەوی ببەستین بۆ بەرهەمێنانی ڕوەکەکان بە تایبەتی سەوزە میوە سەیرەکەی لە ڕێڕەوی ڕووبارەکانایە سەیرەکەی هەم جۆری گەڵای دارەکان گەڵای سەوزە و میوەکان جوان نین و هەم تامێکی شیەکەی هەست ناکەی مرۆڤ یانی ئەو تامە خۆشە با کە جاران هەیە بوو ئەوە بێجگە لەوەی کە ئەبێتە هۆی بڵاو یانی بڵاوبوونەوەی هەندێ نەخۆشی لە لەسەر گەڵا لەسەر ناو خانە ناوەکییەکانی ناو ئەو گەڵا ئەو ڕووەکانە. ئەو ئەگەر ئەگەر ئاوی ژێر زەوی بەکاربێنیت ئای ئەگەر ئاوی سەر یانی ئەگەر ئاوی سەر زەوی بەکاربێنی ئەی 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 ئاوی ژێر زەوی بەکاربێنی کاتێک کە ئاوی ژێر زەوی بەکاربێنێ بە تایبەتی ئەوانەی کە ڕێژەیەکی زۆر لە کلسیان هەیە پێکهاتەی بەردەکانیان کە یەتە سەر زەر زەوی بەکاری ئەهێنێ ئەم کلسە کار لەسەر پێکهاتەی بەردەکانی بێج ئەوی کار لە خانەی ڕوەکەکە ئەکا کار لە پێکهاتەی چینە خاکەکەی بەشی سەرەوە ئەکا وا دەکات کە هەندێ ڕەنگی سپی هەندێ ڕەنگی ئەگەر بە شێوە عامەکە باسی کەین ڕەنگی خاکی بەشی سەرەوەی خاکەکە ئەگۆڕێت کە ئەمە بۆ جوتیارەکە زۆر ناخۆشە بە تایبەتی لە کاتی کێڵانە ڕووبەڕووی چی ئەبێتەوە ڕووبەڕووی زەحمەتی ئەبێتەوە ئاستەنگ ئەبێتەوە لە بۆ هەڵکەندنی ئەم بڵێی کێڵانی. زەویەکەی خۆی. ئێمە ئەگەر بەراورد بکەین لەگەڵ پارساڵا، پارساڵ ئەم وەخت ئەم کاتانەیە 130، 135 ملم باران باری بوو، بەڵام لە مانگی دوانزە و لە مانگی یەکا هیچ بارانمان هیچ بارانێک ڕێژە بارانێکمان نەبوو، بەڵام ئەم ساڵەکە ئەمە 35 ملم باران باریوە. ئەبێ بڵێین وشکە ساڵیە، بەڵام یەک شتی تر هەیە، ئێمە وشەی وشکە ساڵی کە بەکاری ئەهێنین، بۆ نمونە ئەو وشکە ساڵی کە بۆ کشتوکاڵکردن بەکاری ئەهێنین، زاراوەی وشکەساڵی بۆ کشتوکاڵکردن بەکاری ئەهێنین فەرقی هەیە لەگەڵ زاراوەی وشکەساڵی کە لە بۆ کە بۆ ئاوی ژێر زەوی بەکاری ئەهێنین. لەبەر چی؟ چونکە کاتێک کە تۆ وشکەساڵی ئەکەیت ئەبینیت بۆ بۆ ڕوەکەکە یاخۆ بۆ لایەنی کشتوکاڵەکە ئەو ساڵە موباشەڕەتەن کاریگەری خۆی ڕاستەوخۆی لەسەری ئەکا. بەڵام ئێستا ئەگەر ئێمە باس لە کاریگەری وشکەساڵی بکەینە سەر ئاوی ژێر زەوی، ئەگەر ئەمساڵیش بڕێکی زۆر بارانیشمان هەبێ، ئاستی ئاوی ژێر زەوی ناگاتە ڕادەی ڕادەیەکی باش کە بڵێین ئەوە ئەو ئەو بیرە یاخود بڵێین ئەو کانی ئەو کارێزە زۆر بووە یانی ئاو ئاستی ئاوەکەی زۆرە چونکە لەبەر چی ئاوی ژێر زەوی پێویستی بە ڕێژەیەکی زۆرە ئەمە یەک بۆ ئەوەی پڕ بێتەوە و دووەمینیشان پێویستی بە بەردەوام چی هەبێ یانی بەردەوام خۆراک پێدانی ئاوی هەبێ چونکە تۆ تۆ بێجگە لەوەی کە ئەمە ئاوە بەهۆی سروشتەوە کەم بارانی ئاستەکەی دابەزیوە، تۆ لە ڕووی مرۆییشەوە ئەم ئاوە بەردەوام دەرئەهێنیت. یانی کەواتە دوو زیانی لەسەرە ئاستی ئاوی ژێر زەوی. ئەوەی کە گرفتی یانی لای خۆمانە هەیە بە شێوەیەکی گشتی گرفتی کەم ئاویمان نییە. گرفتی کەم ئاویمان نییە. گرفتی خراپی بەڕێوەبردنی ئاومان هەیە. خراپی بەڕێوەبردنی ئاو، ئێمە پێویستە بەڕێوەبردنی ئاومان بە شێوەیەکی باش بێ، بەفیڕۆدانی ئاومان بە شێوەیەکی باش بێ، یانی هۆشیاری خەڵک زۆر بکەین لەوەی کە بەردەوام ئاو بۆ هەندێ شتی شت بەکار نەهێنێ، بۆ بۆ نمونە ئاوی خاوێن بەکار نەهێنێ بۆ حەوشە شوشتن، بۆ باخ بۆ ئاودانی باخچەکان، بۆ ئوتومبێل شوشتن، بۆ شەقام و جادە شەقام و شۆستە شوشتن، ئەمە ئاوی خاوێنە پێویستە تەنها بۆ خواردنەوە بەکار بهێندرێتن. ئەوە یەک، دووەمینیشیان ئەو ئاوەی کە تۆ بەکاری ئەهێنیت بۆ بڵێ ئەمە هەر لە ماڵە ئەگەر باسی بکەیت لە لە دەرەوەشە یانی بۆ کشتوکاڵ کردن سەیر ئەکەی ئەم جوتیارە لە جیاتی ئەوەی کە بۆ نمونە چەند مەتر سێجایەک ئاوی ئەوێ بۆ بۆ کشتوکاڵ کردنەکەی بەڵام ئەم زیاتر لە پێداویستی ڕوەکەکە ئاوەکەیە کەواتە هەم بە فیڕۆدانی ئاوەکەیە و هەم زیانیش بە ڕوەکەکە و بە خاکەکەش ئەگەیەنێ. ئەگەر ئێمە هاتوو بەڕێوەبردنمان باش بێ، بەڕێوەبردنەکەش بۆ نموونە هەر یەکێک لێرە لە هەر تاکێک لە ئێمە لە ماڵی خۆیا هەست بەوە بکاتن کە ئەو ئاوەی کە لە ئەم تانچیەی کە لە بەشی سەرەوەی سەربانەکەی دایناوە بەشی چەند ڕۆژی ئەکا. لەسەر ئاستی حکومەتیشا پێویستە ئەو ئاوە وا بەفیڕۆ نەدا یانی سە با من با من مانگانە 200 ملیم بارانم هەبێ بەڵام ئەم ئاوە ئەڕوا ئەڕوا بە بە ڕێڕەوی ڕووبارەکانە. ئەگەر من بەربەستێک دانێم، بەربەستێکی ئەگەر بچووکیش بێ، من لەگەڵ بەست و بەنداوی گەورەیا نیم، بەست و بەنداوی بچووک دروست بکرێ. چونکە بەست و بەنداوی بچووک ئەتوانی مەسەلەن لەسەر ڕێڕەوی ڕووبارێک ئەگەر یەک بەست و بەنداوی گەورە بکەیت، وەرە سێ چوار بەست و بەنداوی بچووک بکە، هەم ئاوەکەت بۆ بە باشی ئەگەڕێتەوە و هەم چەند ناوچەیەکیش سوود لەم بەست و بەنداوە ئەبینن. بێگومان کە وشکەساڵی بێ وڵات وێرانە بێ بۆ نمونە ئەو وڵاتانەی کە پلانیان نییە بۆ ئەم کارەساتانە یەکێکی وەکو عێراق و هەرێمی کوردستان کە ئێمە باسێوی هەرێمی کوردستان بکەین ئێمە وڵاتێکی چواروەرزەمان هەیە ئەبوایە ئیەمە ئێستا ئەوەنەمان بەنداو هەبوایە کێشەی ئەوەمان نەبوایە ئەگەر بەنداو هەبوایە لە کوردستانی ئێمە زیاتر دوان هەیە بڵێن سیروان و دوکان هەیە بەڵام ئەوانە کەمن و تێری کوردستان ناکە چونکە ڕۆژ بە ڕۆژ مرۆڤەکان لە بەرزبوونەوەیە و لە زیادبوونە خەڵکیش بێگومان زیاتر ئاوی پێویستە ژیانی پێویستە کە وشکە ساڵی هەبێ عەرز گەرمەبێ دارستانەکان بەرەو سوتانن ئەڕوا ئەبێ هەوڵ بەی لەو شوێنانە کە بتەوێ دار بڕوێنی ئەبێ ئەو ڕوەکانە بڕوێنی ئەو دارانە بڕوێنی پەنابەری بۆ ئەو دارانەی کە ئاوی کەم ئەوێت ئەوەشی تر ئەبێ کە بتەوێ دارستانی یان بتەوێ شوێنێ ئەویش پێی ئەچێ بەڵام ئێ من وەک وتم وڵاتێکی چوار وەرزەیە وڵاتی ئێمە نابوایە ئێمە ئاوا بە وشکە ساڵیەکی بۆ نمونە ی ئەم ساڵ ئاوا تەئسیر بکا و ئێستا نەژێمە کە تا ئەم کاتە کە لێرەین هێشتا پەڵەی نەیاوە بێ گومان لە سەر بازاڕ لە سەر ژینگە ئەگەر بڵێین ئەوە. وشکە ساڵیە نەخۆشی زۆر ئەبێ نەک لە مرۆڤەکانە لە درەختەکانیش حەشەراتی زیان بەخش زۆرە بێ بە هەموو شێوازێک بازاڕ کزە، ئێستا گەر من بەراوردی ئیشی خۆمان بکەم لەگەڵ جارانە 55% بۆ 70 ئیش کەمی کردووە، هەر بە عام کەمی کردووە. بۆ نمونە ئێستا ئەم ئەمە ئەم شمشادەی کە لەبەر دەستی منایە ئەمە ئیتالیە، ئەوە ئیتالیە. فێربوونە ئێستا ئەمانەش وەکو چۆن ئەڵێی مناڵێ بەخێوەکەیت و گۆشیەکەی بە چ شێوازێ خۆت بتەوێ ئەمە ئەبێ وایان لێ بکەی ڕایان بێنی بەڵام لە پڕ ئاویان لێ بگریتەوە بێ گومان وشکە بێت ئەبێ هێواش هێواش بەڵام بە هەر چۆنێک بێ ئەمە ئەبێ هەفتەی دوو جار ئاو بدرێ چونکە حەزیان لە ئاوە ئەبێ دوو جار بەلایەنی کەمەوە ئاو بدرێ. بۆ نمونە سەیری ئەزمڕ بکەین سەیری گۆیژە بکەین هەر شوێنێ بکەین زۆربەی کات ڕوەکی ئەوانەی لێیە کە کەمیان ئاوەوێ بە تایبەتی بڵێن بۆ نمونە بەڕوو ئاوی کەمەوێ بەڵامی تر بە پێی ئەوەی کە تێری ئەکا ئەگەر وشکە ساڵی نەبێ ئەگەر وشکە ساڵیش بێ چونکێکم عەرز گەرمە بێ کە گەرمیش بوو ئەویش وشکە بێ ئەگەر حکومەت پلانی هەبێ بۆوە بەنداوت هەبێ شارەوانی ی سەرۆکی باخچەکان من باسی سلێمانیەکەم و باشوورەکەم سەرۆکی باخچەکان ئاویان بەن باشترێکە ئێمە هەر سەیری ئەو ڕوەکانەی دەور و پشتی جادەکانی خۆمان بین زۆربەیان وشکی کردووە چونکێکم شارەوانی نایە ئاوی بە شارەوانی نایە خزمەتی بکە ئێ ئەویش بە ئاو بەنە بە خزمەت بەنە ئەمەش ڕۆح لەبەرە بەڵام بە شێوازێکی تر وەکو ئێمە چۆن پێویستیمان بە شتی کە هەیە ئەوانیش پێویستیان بە ئاو هەیە پێویستیان بە ژیان هەیە ئەگەر بڕۆینەوە سەرەوە ئەمساڵ نەخۆشی زیاترە نەخۆشی وەرزی هەموو کەس ئەڵێ گەر پەڵە بە باشە بێ بەڵام ئێستانە کە پەڵەی نەیاوە ئەمساڵ نەخۆشیەک هەیە و پەتایەکی زۆر بەقوەتیش هەیە لە باشووری کوردستانا و لە عێراقیشا لەناو حەیوانەکانیشا وایە لەناو حەیوانیشا مردارە بنەوە ئەو بەروبوومەی هەیانە ئەوە نادەن ئەو ئەو حەیوانە کێویانەش هەر بە عەینی ئەو حەیوانی تر ئەوانیش هەموویان مردارە بنەوە چونکێکم هیچ شتێک بەبی ئاو ناژی مەسەلەی کوردیش هەیە ئەڵێ لە کوێ ئاو هەبی ئاوەدانیش هەیە. ئێستا من باسی دوکانەکەی خۆم بکەم سەرەتا ئەم دوکانەی من بیرێکی هەیە 24 سەعات ئاوی لێ نابڕە یعنی هەڵێ کردایە 24 سەعات ئاوی لێ نابڕە ئەم ساڵ بە چارەک ئاوی هەبووە بە چارەک تەنکەرم کڕیوە لە هەفتەیەکا دوو تەنکەرم کڕیوە لەو دیوەوە ڕام گرتووە بۆیەی شتەکە ئەمە ئەرکی حکومەتە نابێ خەڵک پێی بڵێ میلەت پێی بڵێ ئەوە بکە و ئەوە بکە و ئەوە بکە ئەرکی خۆی بوو ئێستا ئێمە وەکو وتم وڵاتێکی چوار وەرزین بارانی باشمان هەیە چەم و ڕووباری باشمان هەیە کانیاوی باشمان هەیە ئەگەر ئەو بەنداوی هەبێت بێگومان هەڵمی زۆرترە بێ لە ئەم وڵاتەیە دایمێن ئەم وڵاتە شێیەکی هەیە دایمێن هەڵمێکی هەیە دایمێن یعنی جەوێکی تری هەیە بەڵامی ئێمە وڵات ئێمە حکوومەتی ئێمە پلانی ئەوەی نییە بەنداو پێویستە حکوومەتی هەرێمی کوردستان هەر لە ئێستاوە بەرنامە دابنێ بۆ دە ساڵی کەش بۆ سە ساڵی کەش بەنداو دروستکا بۆی ئەو ئاوی باراناوە کە یەتە خوارەوانێ بە فیڕۆ نەڕوا دەمووی ئەچێتەوە کە ئەم ئاوی بارانەوە کە ئەبارێ کەس نازانێ چی لێیە هەمووی ئەڕوا دەوەتانێ حکومەتی تورکیا و حکومەتی ئێرانیش دوو بەنداوی گەورەی زەبەلاحیان کردووە لەسەر دیجلە و فۆرات ئەمەی ئی دوکان ئەمانە هەمووی کەمی کردووە 75% و 50 ئاو کەمکا بەڕاستی کارەساتە ئەمە بێ پلانی حکومەتی هەرێمە ئەگینا ئەگەر حکومەتی هەرێم پلانی هەبێ و بەنداوی باشی هەبێ و یعنی خزمەتی وڵاتەکەی بکا وڵاتەکەی سەوزایی زیاتری هەبێ شینایی زیاتری هەبێ احتیمام با بە جوتیاران بێگومان ئێمە وڵاتێکی بەرهەمهێنین لە هەموو ناحیەیەکەوە وڵاتی ئێمە پڕە بەڵام بەداخەوە حکومەتی ئێمە هیچ پلانێکی نییە بگرە ئەوەی کە هەشێتی هەمووی وێران و کاول کرد ئەبێ سە ساڵی کە ئێمە باجی ئەم حکومەتە بین.